زاری کشتتوکال ێراق بڵوی کردوەوە ساڵانایێراق پێویسی با 900 توان گۆشت یم مریشک و 10 میلیار هلک هەیە، بۆی کە پێداویسی بازار پورکات وتیشیل لە ێستادا هەوڵە جەن بۆ ئۆبەرهێنان لە کی پلەوەەردا بۆ زیاتکردنی بەرهەمی هێلکە و گۆشتی مریشک. محەمد عبدوۆزانان تەبژی وزارەتی کششتتوکال عراق ڕیگەاند کە سالڵانە هەر تاکێکی ێراق پێویسی بە20 ه و کلو گۆشتی مریشکهەیە. وواتە بە ترا ساڵانە عراق پێویستسی با ده ملیار هێلکەوت. 00زارچەەن گۆشتی مریشەکەیە، ئەمەشەش بۆ کراوە لە لێ ستادا بەرهەمی هێلکە و گۆشت پێداویستی ناوخۆپڕنااکاتەوە بۆ دەستیان کراوت بوەهێنان لە کرتی پلەوەری بۆ زیادکردنی بەرهمی گۆشت و هلکەو. دەستیان کردو بە دروستکردنی پروۆژەی کەڵگەی پەلوار. بست لە کراوە لە ئەنجامی پلانەکانی وەزارەتدا بەرهمی گۆشتی مریشک و هلکا زیاد دەبێت کە ئاوەە کاریگەری دەبێت بۆ سەرنخەکەی لە بازاردا و هەروەها داهاتی ناوخۆش زیاد دەکات.